فەرمیکە بە زۆرینەی دەنگی پەرلەمانتارانی عراق بڕێدا بە قەدەخکردنی یاری پەبجی و ژمارەیەکی دیکە لە یاری ئەلکترۆنیەکان لە عراقدا کە لە نووسراوەکەدا ئاماژە بۆ کراوە بۆ سەراسایشی نەتەوەیی و هەروەها بۆ ژیانی ئەو کەسانی کە یاری بەم یاری ئەلکترۆنیانی دەکەن. مەترسیدارە بۆیە بڕێنەداوە بە قەدەخکردنی ئەمە دەمانوێت زیاتر زانیاری وەرگین بزانی ئەم بڕیاری پەرلەمانی عراق هەرێمی کوردستانیش دەکرێت و وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکومەتی هەرێمی کوردستان تا چۆن پابەندەوێت بە بڕیارەکەی حکومەتی عراق و بە شێوازێک مامەڵەی لەگەڵ دەکات. دەسمەلای کاک ئومێد محەممەد ساڵح و تەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکومەتی هەرێمی کوردستان کاک ئومێد سڵاوت لێبێ. دوێنێ بڕیارەکە لە پەرلەمانی عراق دەرچوو، ئایا ئەم بڕیارە هەرێمی کوردستان دەگرێتەوە؟ بەڵێ، زۆر سوپاس. پێش ئەوەی وەڵامی ئەوەی دمەوە کە ئایا هەرێمی کوردستان دەگرێتەوە، دەمەوێت باس لە مەبدەئی وەزارەت بکەم وەخت یان سیاسەتی وەزارەت. زۆر زار ئێمە لە وەزارەت مناقەشەی ئەو جۆرە بابەتانەمان کردیە بە مەبەستی ڕاگرتنی ئەو ماڵپەڕانە یاخود ئەو سایتانەی کە زیان بەخشە بە ئەسبوونی کۆمەلگا و لەڕووی کۆمەڵایەتی یاخود هەر بوارەکی دیکە بیتن. بەسەراحەت ئەو بڕیارە پێمان وایە کە مەوزوعەکە لە بەرشەوەندی گشتیدایە، چونکە دروناسەکان دەڵێن ئەوە منداڵ و غیری پتریش لە عمری بابرێن زارۆکی یاخود منداڵی وا دەکاتن کە فێرە توندو تیژی ببن. کەواتە ئێمە وکو مەبدە لە وەزارەت لەگەڵ جێبەجێکردنی ئەو پرۆشە بڕیارێنە، بەڵام ئاماژە بە ناحیەی کارژێری و ناحیەی تەکنیکی دێدەم. ناحیەی کارژێریەوە پەرلەمانی عێراقیەوە بڕیاریدایە دەنێریت و ئەنجومەنی وەزیرانی عێراقی ئەوان بە دەوری خۆیان دەنێرن لەلایەن پەیوەندی دارەکان کە عیبارەتە لە وەزارەتی ئیتصالاتی عێراقی و CMC و ئەوان بنووسراو لە ڕێگای ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان لۆمە دێن. هەر بڕیارێک لە ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان سەبارەت بە جێبەجێکردنی ئەو بڕیارە دەربچیتن، ئێمە باتپار ئەنجومەنی وەزیران مافەوقی وەزارەتمانە بۆ قووەی قەرار لەلای ئەوانە ئێمە بە چ بڕیارێک دەربچیتن بەدڵنیاییەوە جێبەجێ دەکەیت، ویان بە حکمی ئەوەی لە پەرلەمان دەرچوو ئەگەر پەرلەمانی کوردستانی هەر بڕیارێک لەو مەجالی بداتن ئێمە جێبەجێ دەکەین. لەبەرچش باسی ئەوەی دەکەم، چونکە ئەو جۆرە بڕیارانە ناچیتە مەجالی سەلاحیاتی حەسری ئیتحادی، بۆیە هەرێم مافی خۆیتی ئەو جۆرە بڕیارانە شەوکۆ بکات، تاوتێ بکاتن و حتا ئەگەر ڕێی مخالفیشی هەبیتن ڕێی مخالفی خۆی جێبەجێ دەکاتن ناگەڕێتەوە سەر ئەوەی. بەڵام هەر شتێک بەرژەوەندی گشتی بێ من بەدڵنیاوێ پێم وایە ئێمە وەکو وەزارەت ئامادەین جێبەجێ بکەین. خالی دووەم خالی تەکنیکیە. ڕاگرتنی یەک ماڵپەڕ یاخود یەک سایت زۆر ئاسانە، بەڵام مەقابلی وی تەکنۆلۆجیای زانیاری شتی دیکەی دروست کردیە. شتی بابلین کەمەر شچێن، بابلین حەزب شچێن مەوجودە. خەڵک ئەو جۆرە فیچەرانە بەکاردەینیتن، ئەو جۆرە خزمەتگوزاریانە بەکاردەینیتن کە من عیشی دەکەی کە من عی دەکەی چ لە سێڤەری ڕەئیسی هەر کۆمپانیایەک یاخود لە ئەو کۆمپانیانی کەوا فایبەریان هەیە، کۆمپانیا ڕەئیسیەکان زەبەلاحەکان بەناویان ببنین، ئەوە لەو حاڵەتەی بەکاربەر دەتوانیتن بیکاتەوە، مەسەلەن VPN بەکاردێنی. بۆیە لە ناحیەی تەکنیکی پێویستە لەسەر ئەوەی ڕابۆستن، چونکە ئەوە پارەکی زۆری دەوێتن ئەگەر بێتەوە تو بتوێ کە ئەو سایتی ئەتو حەزبی دەکەی ئەتو لای دەبەی دەیشاریەوە لێ ناگەڕی بگاتە دەستی بەکاربەر، دەبێت تو بێی لە ناحیەی تەکنیکیەکەی ئەو شتانەی بۆ ئامادە بکەی. ئەگەر هەرێمی کوردستان پابەت بێ بەمەوە ئەم ناحیە تەکنیکیە زۆری پێچێ بۆی لێرە هەروچی پێم گوتی عیبارەتە لە بڕیارەك و هەموو کۆمپانیاکە، چونکە یەک سایتە وەکو بواری دیکە نییە بە مەلایەن سایت بی ئەتوو ئەدرێسی ماڵپەڕەکە تەعمیمی سەر شەریکاتی خزمەتگوزاری ئەنتەرنێت دەکەی دەڵێ ئەو سایتەی حەزب کەواتە ڕایگرە لێ مەگەڕێ لە زمنی حەزمەی خزمەتگوزاریت بۆ بەکاربەر بچی بۆ هاوڵاتی بچیتن. ئەوە ئاسانە، زەحمەت نییە، بەڵام هەروچی پێم گوتیت مەقابلی وی شتی تر هەیە کە دەیکاتەوە. لە ماوەی ڕابردوودا ئەم یاریە لە هەرێمی کوردستانیش کاردانەوەی زۆری هەبوو بۆی کە ژنمێت لێرجیا بۆ منداڵگرتی دروست کرد. ئێ وەکو وەزارەت هەوڵتانەدا پێش پەرلەمانی عراق کاری بکەن بۆ ڕاگرتنی یاریە؟ نا چ بڕیاری لەو جۆرەی لە وەزارەت دەرنەچووەوە فعلیانی بە سەراحەت هەوڵەکمان نەدابوو لەوەی، بەڵام شتێک هەیە یعنی لەگەر ئەو پەڕی ڕێزم بۆ کەناڵەکانی ڕاگەیاندنەوە بخۆم پێشتر ڕاگەیاندن کاریش بوویمە، بەڵام زۆر زار ڕاگەیاندن شت زۆر گەورە دەکاتن. لەوانەیە حالەتێک بووبی، دوو حالەت بووبی، سێ حالەت بووبی، بەڵام
وها گەورە کرایە کە بە دەیان حالت ڕوویدایە کە تندی توژی لێکەتیتەوە یاخود مەشاکلی اجتماعی لێکەتیتەوە یان ئەوەی کە بەڕێزت ئاماشت پێدا تەلاق و تەلاقکاری لێکەتیتەوە پارە دزینی لێکەتیتەوە لەوانەیە بەڵام بەو حەزمەش نەبووە بەسەراحەت ئەوەی کە ئاگادار من لە کوردستان بەو حەزمەی نەبووە بەڵام یەک حالەتیش بی دەبێت و لەسەری ڕاوەستی بەپێی هەندێک سەرچاوەی سایتی هەیە کە ڕێزبەندی دەکا لە هەرێمی کوردستان خەڵکیی زۆر بەم یاریەوە خەریکنەوەی کە هەیە لە یاری پۆبجیە خەڵکی زۆر پێوە خەریکنە هەر کاریگەری خراپ پیشی ناوێت بەڵامیش لە دەستی زۆر کەسم دیتی بەس بخۆم پێی خەریک نیمان دیتی دەمی یعنی برێم ئامارێکی ڕەسمی لە بەردەستمی نیتمان بەسەراحەت ئامارەی فەرمی هەبیتن کە بڵێ وەڵا ڕێژەی ئەو هەندە لە بەکاربەرانی خزمەتگوزاری ئینتەرنێت یان مۆبایل ئەو یاریەی پەیڕەو دەکەن یاخود دەیکەن نیتمان ئەنی حتا دوو نێژخەناتی شلامی دەرەکونیدان کاکە ئەتوو حەزمەکی کاملی ئینتەرنێت بەکار دەینی شەریکەکە نازانی ئەتوو چلەکەی و چناکەیەوە خۆ ئەو داتایەکی دانەنایە ئەو ماڵپەرە چەند یوزەر بەکاری هێنا ئەو ماڵپەرە چەند بەکاری هێنا ئەو ماڵپەرە چەند بەکاری هێنا تا داتایش فەرمی لە بەردەست بێت ئەوەی دیکە تەوقعاتە جگە لە یاری پەبجی کۆمەڵە یاری دیکە لەلایەن پەرلەمان عراق قەدەخکراوە ئەمانیش ئەگەر بکەونە بواری جێبەجێ کردن ئەمانیش لە لای ئێوەش شمولیوانیش دەکاتن تەوان چونکە دەرێ یاری پۆبجی و هاوشێوەکانی دەبی ئەو هاوشێوانە تەحدید بکرێتنەوە با بڵێن جهاتی زیاتر الاقتصاد لایەنی پەیوەندیدار ئەوان تەحدیدی دەکەن کە مەسەلەن پۆبجی و چیریکەیە جگە لە ئەوەی کە پەرلەمانی عراقم نووسراوە هاتووە تا ئێستا لەلایەن ئەکادمیەکان لە هەرێمی کوردستانەوە هیچ نووسراوتان بۆ هاتووە داوا بکرێ ئەم یاریانە قەدەخە بکرێ فیلبەکتان لەلایەن پەرلەمانی هەرێمی کوردستانەوە هیچ لە ڕابردوودا شتی داوای کاری لەوە بە شێوەی بە شکلی فەرمی من عیلاقم پێ هەیە عیلاقم بۆ وینی مەسەلەن بەڵکو کابرایکی ئەکادمیست یاخود هاوڵاتیەک هاتبی و گلەیی کردبی ئەوە مەوزوعاتی دیکەیە بەڵام بە شێوەی فەرمی هیچ کەسێک لایەنێک پەرلەمان غێری پەرلەمان بە فەرمی ئەمە ئاگادار نەکراینەوە ئەو نووسراوانەیە کە لە پەرلەمانی عراق و لە عراق و دەگا بە هەرێمی کوردستان بۆی جێبەجێ بکرێت زۆری پێدەچێت ئەگەر ئەم نووسراوە لە چەند ڕۆژداگا خۆیلاقاتی بە پرۆسەکی ئیداری هەیە پەرلەمان دەنێریت لۆ ئەنجومەنی وەزیران ئەنجومەنی وەزیران دەنێریت لۆ جیهاتی پەیوەندیدار ئەوانیش بە پێی اختصاصی خۆیان احتمالە پێویست بە ڕێنمایی بکاتن احتمالە پێویست بە تەوسیح بکاتن احتمالە پێویست بەوەی بکاتن کە هاوشێوەکان چ سایتەکە چەند ماڵپەڕەکە ئەو هاوشێوانەش تەزبیت بکاتن ئیدی تعمیمی دەکەوت دەینێریت بەڵام پرۆسەکە دەخایەنی بتێنێتەوە پرۆسەکە دەخایەنیتن یانی وە نییە برێ بەشەو ڕۆژێکی ئەو ئیشە جێبەجێ بیتن ئەگەر ئەو کۆمپانیانە ئێوە بڕیارەکە تا هەرێمی کوردستان و جێبەجێ بکرێتەوە بڵاو بکرێتەوە هیچ کۆمپانیای پێوە پابەت نەبوو ئێوە ئیجراعاتان چی دەبێت تەفان هەتاوەکو ئێستا هەرچی وەکو ڕێنمایی لە وەزارەت دەرچ بی لە ئەو کۆمپانیایانە مەسەلەن بۆ نمونە وەختی ئەزموونی امتحانە بۆ نمونە فترەی کە بارودۆخی منتیقی بەسرە ناخۆش بوو هەموو کۆمپانیایەکان پابەند بوون بە بڕیارەکانەوە هەر کۆمپانیایش پابەند نەبی یەکسەر ئاگاداری دەکەینەوە کە دەبی پابەند بیت زۆر سپاس و شتێکی دیکەش بابرێم ئەگەر کۆمپانیا یەکسەر پابەند نەبی ئەسڵەن کۆمپانیاکانی دیکە لێ قبول ناکەن چونکەوە خەڵکەکەیە مانیعەتی نییە دەچیتن اشتراک دەکاتن لەو کۆمپانیایی کە پۆبجیەکەی لێدەداتن فیسەبیلی ئەوەی کە محرۆم نەبی لە یاریەکە بەڵێ ئەوەی کە جوتان لێبوو لەسەر ئەو بڕیارە بوو کە لە ئەو فەرمانە لە پەرلەمانی عراقەوە دەرچوو بۆ هەرێمی کوردستانی چاوەڕێ ئەوەیە کە ئەو گشتاندنە بکرێت و بگاتە ئەنجومی وەزیرانەوە لە ئەنجومی وەزیرانی شەو ئاراستەی وەزارەتی گواستنەوە بکرێت بۆ ئەوەی بکرێتە بواری جێبەجێکردن و ئەمان